دەست پێکەین بە چالاکەکانمان بەڵام پێش هەمووی لە سلێمانی فیستیڤاڵی شادجوانی پشیلە بە بەشداری 200 پشیلە بەڕێوەچوو. فیستیڤاڵەکە لەلایەن نەخۆشخانەی ڤێتەرنەری ڕۆیاڵەوە ئەنجام دراو. جگە لە دەستنیشانکردنی شادجوانی پشیلە و دوو هاوڵەکەی ڕێزلێنان بەخشرا بە 10 ئاژەڵ دۆست کە دەستیان هەبووە لە خزمەتی ئاژەڵاندا. وتارە بە نرخەکەی هەرە وتان یەک چەپۆی بەخور بۆ دکتۆر بینەری بەڕاست هەربەنانی تۆ دەرساق فیستیڤاڵی شادجوانی پشیلە فیستیڤاڵێکی ساڵانەیە و ئەو سێ پشیلەی کە وەک شادجوان و هاوڵەکانی دەستنیشانەکرێن دیاری مادی و خزمەتگوزاری تەندروستیان پێدەبەخشرێت. پشیلەیەک بە ناوی گوڵە ڕەعنا بوو بە شادجوانی پشیلە بۆ ساڵی 2025.